وەک نەریتێکی ساڵانە و لە وەرزێکی دیکەدا بەڕێوەبەرەتی گشتی پەروەردەی سلێمانی بەڕێوەبەرێتی پەروەردەی ڕۆژئاوا بەڕێوەبەرێتی چالاکی هونەری سلێمانی یەکەی چالاکی هونەری پەروەردەی ڕۆژئاوا پێشانگەی هاوبەشی ساڵانەی باخچەکانی ساوانی لە سنووری بەڕێوەبەرێتی پەروەردەی ڕۆژئاوا بە ئامادەبوونی بەڕێوەبەری پەروەردەی ڕۆژئاوا مامۆستا کەمال نووری و مامۆستایان و دادە و میوان و منداڵان بۆ دوو گرووپ کردەوە کە لە سەرجەم باخچەکانی سنووری ئەو بەڕێوەبەرێتیە پێک هاتبوو لا ڕۆژانی حوت و هەشتی چواری 2015 لا هۆڵی ویلیام یۆحەناو لا گروپی دووهەمدا ئەمڕۆ 20 باخچا بە بەشداری پێشانگاکەیان کردو با کۆمەڵێکاری نایەب لاوێنەکێشان پێشانگاکەیان بە کاری دەستی خودی منداڵان ڕازاندەوە ئەمڕۆ لە هۆڵی مامەسا ویلیام یۆحەنا گروپی دووەم لە پێشانگا و فیستیڤاڵی باخچەکانی ساوایانی سنووری پەروەردەی ڕۆژئاوای سلێمانی بێگومان 20 باخچە بەشداری کردووە لەم گروپی دووەمەیە سەرجەم ئیشەکان ئیشی مناڵن بە سەرپەرشتی مامۆستای هونەر ئەکرێت وەک نەریتی ساڵانە ئەم ئیشانە بەڵام ساڵانە کۆمەڵێک گۆڕانکاری زۆر باش ئەبینیت ئیشی ڕێکوپێکتر جوانتر ئەو ئیشانەی پڕن لە سەلیقەیەکی ورد لە ڕاستگۆیی لە پاکی کە هەمووی بەدەست و پەنجەی مناڵان کراوە ئێمۆگێکی چالاکی هونەری دەستخۆشیان لێیەکەین خوازیارین هەموو ساڵێ لەم جۆرە ئیشانە ئاوا هیچ کۆسپ و تەگەرێکی نێتە ڕێ بکرێتەوە ئەمساڵ فیستیڤاڵێکی زۆر باش بۆ مۆسیقا و شانۆش ئامادە ئەکەین بۆ باخچەکان کە تا ئێستا ئەوەی سەرپەرشتیمان کردوون نزیکەی 31 باخچەیە کە لە فیستیڤاڵی گۆرانی و مۆسیقا و شانۆیە بەشداری ئەکەن هەر باخچێ و لە هۆڵی تایبەتی باخچەکەی خۆی من دەستخۆشیان لێ یەکەم کەوا بتوانین بە هەموو لایەکمان خزمەتی مناڵان کەین بە تایبەت لە باخچەکانە چونکە مناڵان لە باخچەکانە کەسایەتیان دەرەکەوێت تا ئێمەش بتوانین لێەوە بە هونەر بە زانست بە ڕۆشنبیری گۆشیان کەین و بتوانین تاکێکی تەندروست بۆ کۆمەڵگاکەمان بۆ شارەکەمان بۆ کوردستانەکەمان بەرهەمبێنین جارێکش سپاسی هەموو ئەو باخچە و مناڵ و بەڕێوەبەرەکانیانەکەم کە بەشداریان کردووە و دەستخۆشیش بۆ ئێوە تەلەڤیزۆنی پەروەردەی زۆر سپاس ئێمە وەکو باخچەی ساوانی سەرچنار مناڵەکانمان بەشداریمان کردەوە بە کاری وێنە و کاری دەستی لە بەشی گروپی دووەمی باخچەکانە لەم فیستیڤاڵەیە دەستخۆشی لە گشت لایەکەم و لە بەڕێوەبەرەکەمان و لە هەموو مامۆستایانی هونەری چالاکیەکان و سەرکەوتن بۆ هەموو لایە سپاس منداڵانیش با پێشکەشکردنی خولیاکانیان و ئارەزۆ جیاوازەکانیان بۆ کاری وێنەکێشان لا بابەتەکانی کاری نەتەوەی و ئیشی منداڵان و پەیکەری زیندووی منداڵان لا پێشانگەکەدا بەشدار بوون و هەروەها مامۆستایانی وانەی هونەریش با کۆشی بەردەوامیان و با بەردەوامی لا پێشکەشکردن و فێرکردنی کاری نوێ با منداڵان پێشانگەکەیان دەوڵەمەند کردبوو جەنی باشم ناو چییە مەیلی مەیلی بەشداری کردووە لەم پێشانگایە بەشداری کردە لە پێشانگەکەیە؟ ئەی بە چی بەشداری کردە ڕەسمی جوانە کردووە؟ بەڵێ ڕەسمەکە و باسی چیەکات؟ ئەڵێ دوو کچی جوانم کێشاوە یەکی کا ماسی بوو کچە ماسی لەگەڵ مرۆڤێک دە باشە سپاس وەرانی بۆڵێ؟ یەڵا دێ با من پاپولم زۆر جوانم پەروەردەی ناو گوڵانم من پاپولم زۆر جوانم پەروەردەی ناو گوڵانم ئەفرم نەم چڵ بۆ ئەو چڵ تێتر ئاکەم بۆ بوونی گوڵ ئەفرم نەم چڵ بۆ ئەو چڵ تێتر ئاکەم بۆ نی گوڵ ئەگەڕێم با ناو گوڵانە ئازانم کامیان جوانە ئەگەر ڕێمبانە گوڵانە ئازانم کامیان جوانە سپاس چۆنی باشم ناو چییە محەممەد محەممەد بە چی بەشداری کردووە لە پێشانگەکەیە لە وەرزش و مۆسیقا باشە ڕەسمی جوانە کردووە بەڵێ ڕەسمەکانە باسی چییەکەن باسی سەیارە و شت گۆرانەکەم بۆڵێ دەی باش سمۆرە دارەوانم وریای پشوو نازانم گیانداری دارستانم هنجی لانە و چاجوانم سمۆرە دارەوانم وریای پشوو نازانم گیانداری دارستانم هنجی لانە و چاجوانم سپاس
امیشانه بریتیل ایشی منال کبر پنج منال بشداری کردوا تمانیم پنج سالن ایشکا به شوی که گشتی باز لهموش تیگا واتا نتویتی و کلتوری و باسی هموش شوازیک ایشکان تقریبا او ما انگر پیوی خریچین شانی باز کردن یکی چالاکی هنری پرورده روش آوا سالانه و با انجام دانی کار هنرکانی خوندنگو قطبخانکان لکاری دستی و پیشانگی و نکشان و کاری موزیک و شانو با هاوکاری برو بریتی پرورده سلیمانی هاوکاری خوندنگو قطبخانکان ده با داوین کردنی پیدویستیکان یعنو هندان یعن با کاری بردامی هنری سروشت عبدال تلویزیونی پرورده سلیمانی.